ئەو کاتتان باش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە زۆر خوشحاڵم بۆ وەزارێکی ترام لە خزمەتتانە بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تری دیالۆگ. ئازیزان، هەر بەو شێوە بۆ خۆتان ئاگدارن لە دوای شەڕی 12 ڕۆژە کۆماری ئیسلامی دوای ئەوەی کە ئاگربەست کرا دەستیدایە ئیعدامی بەشێکی زۆر لە زندانیانی سیاسی. لە شەڕی 12 ڕۆژێشە یەکێک لەو شوێنانەی کە کرا ئاماژەلایەن ئیسرائیلەوە زندانی ئەوین بوو. بۆ خۆی ئیسرائیل پێیوا بووە گەر زندانی ئەوین لێی بدات لەواشە زندانیان بێنە دەرەوە یا بنەماڵی زندانیان بچن بەندکراوەکان ئازاد بکەن، یا نازانم هەر شتێکی بۆ خۆی لە مێشکی خۆیان بوو، بەڵام معلوم نییە چەند نەفەر لەو جەریانی ئەو بمبارانە کوژراون یا بە سێر و شوێنن. هەروەها لەو ماوەیەدا تعدادێک کە دەست و پێیان بەسراوە لە بەنداوی کەرەج دۆزراونەتەوە کە دوایەوە کە بەنداوەکە ئاوەکەی کەمی کردووە ئاسەواری ئەو کەسانە دیارە. وەزیەتی ئێستەی بەندکراوان لە کۆماری ئیسلامیە چۆنە؟ چەند نەفەر لەو کاتەوە لە ئەم ساڵای ئەعدام کراون و چۆنە وەزیەتەکان و ئەو بەشان بەش جیاوازەکانی ئێران چۆن هەڵەسەنگێنرێ؟ ئێمە بۆ ئەم مەبەستە داوامان کردووە لە بەڕێز شیوا مەحبوبی کە لە بەرنامەی ئەوڕۆدا بەشدار بێت، بەڕێزیان هەڵسوڕاوی بە بواری مەسایلی ژینان و هەروەها وتەبێژی زندانیانی سیاسین. بەخێر بێن بەڕێز شیوا بۆ بەرنامەی دیالۆگ. من ئیسلامەکەم لە ئێوە و لە بینەرانتان زۆر سپاس. زۆر سپاس. هەروەک لە پێشکێکە ئاماژەم پێکرد جەمهوری ئیسلامی لە کاتی لە سەرکاربوونیەوە تاکو ئێستا زۆر جار بە شێوەیەک بە ئیعدامی زندانیان سیاسی هەوڵی داوە تاندادێ فشار بێرێ بۆ کۆمەلگا ئەو خەباتی کۆمەڵایەتیە بەو شێوەدا بمرکێنێت، فشار بێرێتە سەر کۆمەلگا و تازێ خەڵک چاومەترسیان بکایە بیان ترسێنێکە داوای داخوازیەکانیان نەکەن. دوای شەڕی 12 ڕۆژێش بۆ خۆتان ئاگدارن کە تعدادی زندانیانی سیاسی کە ئیعدام کراون ڕادیان زۆر چوەتە سەرەوە، هەر زندانیان ئەسەن ئەوانەی وا لە زندانەکانن. پێم خۆشە ئەگەر ئێوە ئامارێکتان لە بەردەستایە لە یەک ساڵی ڕابردووە تا ئێستا تعدادی ئەوانەی وای ئیعدام کراون چەندن و وەزیەتی ئێستی زندانەکان چۆن ئەنجا دوایەچینە سەر پرسیارەکان؟ بەڵێ متاسفانە ئێمە ئیمساڵ زۆرتر هەتا لە ساڵەکانی قبل شاهدی ئەفزایشی ئێدامەکانین، یعنی بەنابەر ئامارهایە کە درگا ئەوڵی ئامارێکە دای ئەفر بینۆمەلەل بوو کە لە مانگی ئەوڵی ساڵی 2025 حداقل 1000 نەفەر ئێدام کرات و ئێوە هەروە وەختێکە تمشاکەن ئەم مقدارە زۆر زیاتر بووە لە مانگی پێشوە لە ئۆکتۆبرە حداقل 245 نەفەر ئێدام بووە. ئەمە فقط تعدادێکە کە ئێلام کریا و ڕەسمەن وترا. ئەوە ئەزانین کە تعدادێکی زۆر لەم ئێدامانە ئێلام ناکرێ، یا خانەوادەکان تحتی فشارن یا زۆر کەس لە خانەوادەکان زندانیەکانیان زندانیان بە جەرایمی عمومیۆیە کە بەڕاستی یا دەسەڵاتیانی یا نازان چۆن قسەی لەسەرکەن یا موردی تهدید قرارەگرن و متاسفانە ئەو تعدادە زۆر بووە. یعنی ئائیسا ئەتوانم بێژم حداقل 1500 نەفەر، ئەمە زۆرە لە ساڵێکە، شاید بێژم لە توولی 15-20 ساڵی گوزەشتا سابقەی ئەوە نەبووە. ئێمە بوومانە لە مەقاتەیەکە تعدادێک ئێدام کریا، جمهوری ئیسلامی عقبنشینی کردە، ولی لەم مدەتا بەتایبەت دوای ئەتوانم بێژم ڕاستەکەی لە دوای شەڕی ئیسرائیل و حەماسۆ ئێدامەکان زۆرتر دەستی پێکرد بۆ بۆنەوە کە جمهوری ئیسلامی دی تەوەجۆهی ئەفکاری عمومی ها لەسەر مەسەلەی شەڕی ئیسرائیل و حەماس جا دوای ئەوە لە دوای جەنگی 12 ڕۆژۆ مەخصوصەن ئتهام عەلەیهی زندانیانی سیاسی زۆرتر بوو، بەمانی ئتهام بۆ هاوکاری لەگەڵ ئیسرائیل وەمانە. دەرنەتیجە وەختێ تمشای ئێوە ڕەوەندی ئێدامەکارەکەن شاید قبلەن یان شەمانە ئێدامیانە کرد
ئیسا ئەتوانن لە هەر ڕۆژێک کاتی ئەدارێکی زۆر ئێدام بکەن. ئامارێک هەیە کە ئێژن حتا هەر 3 ساعت جارێ یەک نەفەر ئێدامەکرێ. ئەمە بێنەهایەت زۆرە، یعنی وەختی کە تمشاکەن کە ئێدارێکی زۆر هەزاران هەزار نەفەر هیچ ئامارێ بەڕاستی لە دەسترسانیە کە زۆرتری زندانیان بە جەرایمی ئۆمۆمین کە بە ئیسلاحیانەوە ترێ زندانیانی عادی ئەمانە تحتی ئێدامن. ئەمە ئێدامانە مرەتەب ئیجراکرێ. ئێوە ئەگەر تمشایەکی ئەخبارکەن هەروە سەرسەری تمشایەکی ئەخبارکەن هەرچی ڕۆژە لە زندانهای مختلف 2-3 نەفەر ئێدامەکرێ و بازە من تاکیدمەوەی بێژم ئەمە ئێدامهایەکە کە ئێلامەکرێ. گزارشگەری ویژەی سازمانی ملل لە ئوموری ئێرانە مایساتۆ تقریباً چەندین مانگ بەل لە یەکێ لە گزارشەکانی وتی کە جمهوری ئیسلامی مۆوەزەفە کە حداقل ئەمە کەسانێک کە ئێدامەکە ئێلامیکە و ئەزانن کە دەرسەدێکی زۆری ئێلام ناکرێ. یعنی ئێوە ئەگەر ئەو تعدادێش کە ئێلام ناکرێ ئەزافەکەن تعداد بێحەد زۆرە، ولی متاسفانە تەوەجۆهێکی لە سەطحی دنیا نەگرتە. بڵێ زۆر جار باسیەوە کرێ زۆر بنەماڵە هەیە ئەسڵەن من کەسب و کارەکەی بێسەر و شوێنن بە تایبەت لە جەرەیانی شۆڕشی ژینا و هەروەها لە ئاخێرەکانی 96 و 98 زۆر کەس بێسەر و شوێن بوون. کەس بووە مەسەلەن هەر ئاگایان لێ نییە. بڕێک لەو بنەماڵانە پیان وایە ئەو جەماعەتە و گوایە 74 نەفەرە یا 47 نەفەر لێسەم دقیق لەبیرم نەماوە کە دۆزراوەتە لە بەنداوی کەرج شاید بەشێک لەوانە بن هەر بێسەر و شوێن بوون کە دەست و پێیان دەسراوە و وەختەی دیویانەتەوە لە بەنداوەکە وەختەی وشکی کردووە ئاوەکەی کەمی کردووە. چندێک ئالم ئامارانێنی ئێمە و کەسانی وا ئاگیرێن ئایا بۆ بنەماڵەکانیان فۆرن ناڵن کەسەکەمان گیراوە بێسەر و شوێنە کە بکرێتە ناو ئامارەکان و پەیگیری بکرەیە چۆنە ئەو نەهادانەی دفاع لە مافی بەندکراوانەکەن لە چ ڕێگەیەک و ئامار بەدەستێنن کە بکەونە دوای بدان چەند نەفەر لە ماوە نەماوە بێسەر و شوێنە چی لێ هاتووە بە شێوەیەوە ئەو تاقیقاتاکەن. یەکێک لە مشکلاتی گەورە لە وەزیەتی ئێرانە ئەوەیە هیچ وەخت هیچ ئاماری واقعی نییە. ئەسان هیچ کەسێک ناتوانێت یەک بە خاطرەوە کە ڕژیم نایەڵێ هیچ گزارشگەری بینالمەلەلیە سەر لە زندانەکان بە خۆی مۆوەزەف نامیرێ نابینێ ئامارێک ئێرایە بە و بۆ بوونەوە تعدادێکی زۆر لە زندانیان هەروەکەی وەی شارەتان کرد لە توولی شۆڕشی ژنجیان ئازادی و ئەمەڵان هیچ خەبەرێک لیان نییە. و من گەرەکمە تۆزێ بگەڕێمەوە بە دواوە چونکە ئایسێ ئێمە لە ساڵگەردی ئابانی 98 ئێمە هێشتا زندانیانێکی زۆرمان هەیە کە بێسەر و نیشانە کە لە ئابانی 98 دەستگیر کرا زۆریان هەیە کە هێشتا لە زندانان و بۆ بوونەوە وەختی وە تمشاکەن حتا فقط ئێترازاتی ژنجیان ئازادی نییە ئەگە بگەڕێنەوە دواوە تعدادێکی زۆر دەی ماهی 96 ئابانی 98 ئەمانە هێشتا کەسانە هەن کە کەسێک خەبەریان نییە لەکوێن. بۆ بوونەوە وەختێککە تمشاکەن ئێمە وەختی ڕژیم کەس دەستگیرەکە لزومە نایانوە بۆ زندانهایەکی ناسراو ئەیانوا بە جێگەهایەکە خۆیان ناویان ناخانەهای ئامن جێگەهایەکە نەتوانێت ماڵێ بێ لە مەحەلەیەکا بێ کە هیچ کەسێک خەبەری نییە. فقط زۆر کەم تعدادێکە فەرسکە ئازاد بوون مدەتێ لەوێ بوون یا بەل لە ئێدامیان وتیانە لەم خانە ئەمنانە بوون. هیچ کەس نازانێ بەڕاستی لە کوێن لە چ وەزیەتەکان و ئەمە وەزیەت خەتەرناکترەکە. زۆر جار هەیە خانەوادە حتا حەقی تەماسی نییە خەبەری من نییە مناڵەکەی لەکوێ و ئێمە خۆمان وە کۆمیتێ ئازادی زندانیانی سیاسی وەختی خانەوادەکان لەگەڵێ ما تەماسەگرن ئەوڵین پرسیارێکە ئەمانە ئەوەیە کە ئایا تەماسێکتان بووە ئایا خەبەرێکتان بووە گاهەنێمە ئەو ئامارە لە تەریقی هاوبەندیەکانی ئەو زندانیانەوە ئەگرین کەسانەکە هاوبەندی یەکێکتر بوون و وکێتی ئێمە فڵان کەسماندیە وەزیەتی ئەزانین و ئەزانین ها لەکوێیە کە حتا خانەوادەکەی خەبەری نەبووە. بۆ بوونەوە ئەخبارێکە ئێمە تەمان ئەتوان بەتەرەف کۆمیتەوە بێژم تەمان تەشەکۆلەکانی تر ڕێگەهای خۆیان هەیە زۆریان لە تەریخ خانەوادەکان و زندانیان و
هاوبەندیەکان و ئەم ئامارە بەدەستەگەێنین زۆر جار خۆیان تەماسمان لەگەڵاگرن لە تووڕقی مختلف و ولی یەک مشکل کە هەیە ئەوەیە وەختێک کە زندانیە دەستگیرەکەن ئەوڵین شتێکە سوپای پاسداران مشخصن و ئیطلاعاتێکە ئەوەیە کە بە خانەوادەکانێژێ بە هیچ عنوان خەبەررەسانی نەکەن ئەگەر بیکەن هیچ وەخ مناڵەکەتان نابینن ئەمە شێگردێکە ڕژیم 47 ساڵە واقعاً کردیەتی وی بۆ خۆتان ئەزانم ئێمە ئینتزارمانەیە خانەوادەکان قسەکەن ولی خۆتان بنێنە جێگەی خانەوادەیە کە ئومیدی ئەوەیە مناڵەکەی ئازاد بێ ئومید وێ دەحتێت دەنگی مناڵەکەی ببیسێ تەلەفۆنێکی بێ لە مناڵەکەی تەبعەنی چێک نایژێ هەرچەند ئێمە ئیسراریێمە و شاید بێژم زۆر جار قسەمان لەسەرەوە کردەکە تەنها ڕێگەیە کە ئەم زیندانیانە زیینوو بمێنن مناڵەکانتان محفوظ من ئەوەیە کە دەنگیان بوێت ئەگەر بێخەبەری بێ ڕژیم زۆر ڕاحەتتر لە بینیانەوە من گەرەکمە بیرتان خەمەوە ئەوڵن کەسێکە لە جنبشی انقلابی ژنجیان ئازادی ئەعدام کریا محسن شکاری بەڕاستی هیچ کەسێک ناوی محسنی نەبیست و هەتا زمانێکە ئێدام کرا و ئەمە خەتەرناکە وەختێکە زیندانی ئەگرن وەختێ ناوی پەخشۆ ئەوێ حمایەتێک بۆی جەلبەوێ حتا دەستی تەشەکۆلهایە وەک ئێمە زۆر بازترە کە تەلاشکەین لە سەطحی بینالمللی لە تاریخی گزارشگەری ویژەی بینالمللی لە تاریخی کۆمیتەی حقیقەتیاب کە بتوانین تەلاش بۆ ئازادیکەین لە غەیری ئەو سوورەتە زیندانی هیچ ناوێکی نییە و من گەرەکمەوە بێژم تعدادێکی زۆر لە زیندانیەکان ڕەسانەی ناکرێنەوە ناویان نیە لە ڕەسانەکانە یا خۆیان گەرەکیانە یا خانەوادەیان گەرەکیانە یا هیچ خەبەرێکمان لیان نیە و ڕژیم لەمە ئیسفادەکە ئێمە نازانین ئێدام بوون لەژێر شکنجا گیانیان لە دەستە و زۆر بەڵایتر کە بەسەریان هاتە ئێوە باسی بڕێک لە نەهادهای ترتان کرد ئایا هیچ پەیوەندیەکی زۆر شوێن هەیە سەر لە بابەت لە بارودۆخی زیندانیان لێکۆڵینەوە کە یا هەروەکو ئێوە هەڵسوڕاوی ئەو بوارەیە ئایا هیچ پەیوەندیەکەیە لە نێوان ئێوە ئەو نەهادانە پێکەوە کە ئیتلاعات ڕەسانی بکەن هەواهەنگی بکەن پێکەوە چونکی بۆ خۆشتانەدانن فقط مۆزوعەکەەوە نیە مشاکل لە کوردستان نەهادێکەیە فقط چاودێری مەسلەی زیندانیانی سیاسی یا بەندکراوانی کوردستان دەکات لە شاید بەلوچستان هەروەتر یاکو لە خوزستان وە یا لە ئاسی ئێرانە ئایا پەیوەندیەکەیە بۆ گۆڕینەوەی بە ئیتلاعات و بارودۆخی زیندانیان وانە و ئەگەر هەیە ئایا ئێوە پێکەوە پەیوەندیەکی ترتان هەیە لەگەڵ ئەو ناوەندە نێودەوڵەتیانەی کە لەسەر مەسەلەی زیندانیان کارەکات؟ بەڵێ دوو سەتح لە هاوکاریە یەکێکی ئەوەیە کە ئێمە هەمیشە لە ساڵی 2006 کە تەسیس بووین هەمیشە هاوکاریمان کردە لەگەڵ تەشەکۆلانی ترا چون معتەقدین ئەمە کارێکی جەمعیە دەردێکی جەمعیە دەرنەتیجە تەلاش و فعالیەتێکی جەمعی پێویستە هەروەکە ئێوە بە درستی ئیشارەتان کرد هەیە تەشەکۆلهایەکە ویژەی کوردستانە ویژەی بەلوچستانە ویژەی مەسەلەن مەناتقی ترە ئازەربایجانە کە مشخەسەن چونکە زانیاریان زۆرترە لەسەر ئەو مەناتقە لەسەرەوانە کارەکەن ئێمە بۆ عنوان کۆمیتەی ئازادی زیندانیانی سیاسی لەسەر تەواوی زیندانیان کارەکەین ولی لە نزیکۆ لەگەڵ ئەم ئازیزانە کارەکەین چون ئێمە بۆ مثال لە ساڵنی و لە تقریبان ساڵنی و بەلەمەوە جزوی کەسانێ بووین کە شەبەکەی جەهانی بۆ ئازادی زیندانیانی سیاسی و عەقیدەتیمان تەشکیلدا کە زەرفێ بێ کە تەواوی تەشەکۆلەکان بتوانن بە یەکۆ فعالیەتکەن ئێمە وەک کۆمیتەی ئازادی زیندانیانی سیاسی بارها ئەوەڵان ئیطلاعاتێکە بەدەستێ شەبەکەهایە کە هاوکارەکانمان لە تەشەکۆلەکانی ترە لە کوردستان یا لە بەلوچستان یا جێگەهای تریان هەیەە لەگەڵ ئەوانە هەمکاری زۆر نزیکمان هەیە پس لەو لە زەرۆ لەو تەریقەوە حتا گزارشایەکی زۆر بە ئارزشێکە تایەمان کرد گزارشهای تاقیقی وەک مارکای مەشکوک لە زیندانە وەک شکنجەهای دارویی وەک کوشتن و شکنجەی مناڵەکان دقیقاً لە تەریق ئەم ئێرتباطانەمان و لە تەشەکۆلەکانی ترا توانیمان ئەم گزارشە تاقیقیە تاهیەکەین سەطحی تری لە سەطحی بینالمەلەلیایە ئێمە خۆمان وە مشخەسان خودمون بۆ عنوانی سخنگووی ئەم کۆمیتە لە ئێرتباطی زۆر نزیک لەگەڵ کۆمیتەی حقیقەتیابی سازمان ملل لەگەڵ گزارشگەری ویژەی سازمانی مللام کە لە تاریخی ئەوانەوە ئێمە مرتبەن خەریکین ئەگەر قرار بێ فشارێ لە رابطە لەگەڵ زیندانیە بێ لە تاریخی نەهاتهای مختلفە ئەس جملە ئەم دوو نەهادەکەوتم ئێمە ئەو فشارە ئێرین
لە تەرەفێ ترۆ لە تاریخ دەوڵەتەکانەوە لە تاریخ ئازای پارلەمانی ئوروپا و ئازای پارلەمانی کشوەرهای مختلفە ئیسا ئەمە چ بە سوورەت دانیشتن چ بە سوورەت کەیسهایەکی مشخص یەک بەخشی تری هاوکاری لەگەڵ تەشەکلهایەکی ژنانایە فەرزکە لە ئیتالیا و جێگەکانی تر بۆ گرتنی ئسپانسۆری سیاسی و شەهروەندی افتخاری کە ئەخیرەن بۆ وریشەی مرادی و پەخشانی عزیزی و شەریفەی محەممەدی گیرە ئەمە شکلهایەکە کە هەمکاریەکەین و دەرعینی حاڵ ئێمە زۆر معتەقدین و تەلاشمانەیە و هەمیشەیەمان کردە کە اتحادیەهای کارگەری غیر از دەوڵەتەکان اتحادیەهای کارگەری و ئەسەن ئەفرادی بەشەردووست لە جامعە ئەتوانێت کۆمەکە بۆ هەمبەستگی بینالمللیە یعنی ئەتوان بێژم لە ستوحی مختلف ئەو هەمکاریە سوورەتەگرێت لە عینی حاڵە ئەسەن غیر ئەوە ئەسان ئیمکان پەزیر نییە چون بۆ ئەوەی کە ئێمە بتوانین جمهوری ئیسلامی تحتی فشار قەراردانێن نیازمانەیە یەک مثالێت بێرم بە تۆر مشخص ئەگەر تمشاکەن ئەگەر کەسێ فعالی کارگەریە فعالی ژنانە ئێمە چینە سۆراق اتحادیەهای کارگەری و یا سازمانهای ژنان یعنی ستوحێکی زۆر مختلفی هەیە و یا لەگەڵ تەشەکلهای مختلفە مثلا ئەخیرا لە ماهی ئۆکتۆبرە تقریبا لە شارهایەکی زۆر لە ئوروپا و هەروە لە ئەمریکا ئاکسیۆنهای سەراسەری بەرگوزار بوو منزورم وایە کە ئێمە ئەبێ بتوانین بە کۆکارکردن غیری ئەو سوورەتە ئیمکان پەزیر نییە بە تۆر واقعی ئێوە ئاماژەتان بەوە کرد کە هەندێک لە زندانیانی سیاسی بە تایبەتەوانەی کە حکمی ئەدامیان پێدراوە لە بڕێک لە وڵاتەکانەوە شەهروەندی افتخاریان پێدراوە چنێک ئەمە توانیویەتی تەسیری بێ لە کاتێکە شەهروەندهای واقعی وڵاتانی ئوروپایی لە ئێرانە لە زندان و ئازاد ناکرێنەوە کاناداییەکانەوە فڕانسەویەکانەوە ئینگلیسەکان و کۆماری ئیسلامی مانێوەکو بارمتە بەکارهێناوە بۆ بتوانێ گوشار بێرە بۆ سەر وڵاتانە ئایا ئەم شەهروەندانەی شەهروەندی افتخاریدانە چەندێک کە توانێت کاریگەری لەسەرەوە بێ کە حکمی ئیعدام یا حکمی کە زندانی دراوە کەم بێتەوە یا ببێتە هۆی ئازادی ئەو بەندکراوە بەڵێ دوو جەمبێ یەکێکیەوەیکە هەتا زندانیە ناسراوتر بێ مەسەنان ئسپانسۆری سیاسی بێ هەروواکە قبلا لە کەیسای مختلفە بووە وریشە و پەخشان و دەرواقع شەریفەیش هەیەە کەس یعنی ئازای پارلەمانی کشوەرهای مختلف دێن بە عنوان ئسپانسۆری سیاسی ئەو زندانیە شارێرم بۆ جمهوری ئیسلامی بەشێکی شەهروەندی افتخاریە شەهروەندی افتخاری یعنی ئێوە لە سەطحی بینالمللیە بەڕسمیەت ئەناسن و وەک وەختی ئێوە شەهروەندی ئەو کشوەرن یعنی ئەو کشوەرە تعدادێکی زۆرتر لەو کەیسە مطلع ئەبێ یعنی زۆر ڕاحەتر ئێمە ئەتوانین بڕۆینە سۆراق فەرزکە دەوڵەتی ئیتالیا یا دەوڵەتی فەڕەنسا و داوای هاوکاری کەین لەو فشار بێرن بۆ جمهوری ئیسلامی لە تەرەفێک کۆ کەسانێکە ئەوم بە ئسپانسۆری سیاسی ئەم زندانیانە فشاری مستەقیم مرتبان لەسەر ئەو کەیسە یەکێکی بۆ جمهوری ئیسلامیێرن لەسەر تاریخ سفارەتەکانیان و ڕوبە دەرۆ قسەکەن و لە ناو دەوڵەتەکەی خۆشیانە فشارێرن کە بتوانن لابیکەن بۆ ئەوەی کە حمایەت کرێ لەو زندانیە دروستەژن لە عینی حاڵا کە شەهروەندانی شاید بگم یا دو تابعیتی یا خارجی لطرف جمهوری اسلامی و گروگان دستگیر کران طبعا اما باعث به اتفاقا توجهی که زورتر جلبه هر عیسه دو کس من خوم لانگلیسیم دو کس لو انگلیسیانه و دستگیر کریان گریک و لنزی فورمن اما کسانی که بو استراحت رویشتون بو تفریح رویشتون بو ایران دستگیریان کردن و هر عیسه بنابر خبری خانوادیان لاعتصاب غزان دیارە مەسەلە ئەوەیە کە ئێمە ئەوەمانگەرە کە بێژین کە ئەگەر ئێوە یەکێوە گویشەی مرادی وەک شەهروەند خەریکن انتخابەکەن ئەمە فقط حمایەت لە بوریشە و حمایەت لە خەڵکی ئێرانیە بەڵکو ئەمە کۆمەکەکە کە جمهوری ئیسلامی زەعیفترۆ بێ و سبحان نەتوانێ شەهروەندانی خودی کشوەری ئێوە مەسەلەن لە ئیتالیا ئینگلیس کشوەرەکانی تر دەستگیر کرا هەر فشارێکی بینالمللی هەر حمایەتێکی بینالمللی باعث به که جمهوری اسلامی عقب نشینی که من شاید بجم دههای لم ارسا فعالیت کم متناشتی که ثابت ما اوه که وقتی او زندانی یک برجسته کنو
حمایەتی دەوڵەتێ شارداریەکی و لە بە عنوان شاروەندی سپانسۆرێکی سیاسی ئەگرن هەمیشە ئیمکانی زۆرترە کە بتوانین ئەو کەسە نەجات بن. دەرنەتیجە لە جواب بە سوئالیەوە تەئسیری هەیە کەماینکە جمهوری ئیسلامی شاروەندانی دووتابعیەتی و خارجی ئەگرێت هێشتا ئەمە تەئسیریە. جمهوری ئیسلامی گەرەکە ناوی وریشە و وریشەکان بکوژێتەوە بۆ وەختێ ئەبینێ لە چەندین شارە فەرزکە لە ئیتالیا شاروەندی ئەگرێ ئەمە خۆی باعثەوەیە کە ئێحساسی فشارکە. بڵێ ئێمە لەو بیدایەتی بەرنامەکەەوە باسمان کرد کە ئیعدامەکان لە بڕێک لە شوێنەکانی ئێران جیاوازن. ئەوش بەخۆیەوەیە کە ئاعترازات شاید لەو شوێنانە زیاتر بن خەباتی کۆمەڵایەتی بە تایبەت لە بڕێک لەو شوێنانە وەکو کوردستان بلوچستان یا شوێنەکانی تر زیاتر بن. بەڵام جیاوازیەکی هێشتا هەر لە بینی ژنان و پیاوانە هەیە. طبعا دینە سەرباسی ژنان کە سەوەزیەتی ژنان چۆنە. ئایا حکمدانی ئیعدام بۆ ژنان تایبەتمەندیەکی تری هەیە لەگەڵ پیاوان؟ خۆ دیارە حکمی ئیعدام ناخۆشە بۆ ژن بێت بۆ پیاوی، بەڵام بۆ لە کۆماری ئیسلامی ئایاوە بە نوعێک فشارێکی تایبەتی بۆ ژنانێرێ لە ڕێگەی ئیعدامی ژنانەوە یا بس شێوەیەکە و جیاوازیە هەیە یان نییە؟ بزانن ئێوە ئەگەر لە ئەساس و تمشایکەن طبعا لە ئێرانە هەر شاروەندە چ پیا و چ ژن تحتی زوڵم قەرارەگرێ و هیچ حقوقێکی شاروەندی نییە. ولی ئێوە ئەگەر کەمێک بگەڕێنەوە دووە ئەبینن کە حتا حقوقی ژن لە قانونی ئەساسی جمهوری ئیسلامیە زۆر زۆر لە خواردترۆیە. بۆ بۆنۆ ژن بە عنوانی شاروەندێکی ئەسم بە عنوانی شاروان حەساونە جارانەمانۆ شاروەندی دەرەجە دوو ولی بەڕاستی بە هیچ عنوان وەسیلەیەک فقط بە حەساودێ. بۆ بۆنۆ وەختیش تمشاکەن ئەگەر مەسەلەن فەرزکە ژنێک گەرەکێتی من ئەمە نەتەنها زندانی سیاسی ناژم ژنایەکی تر کە کودەکام سەر بووە و لە شەرایەتێکا قەرارەگرێ کە لە خۆی دفاعەکە کە مورد تەجاوز قەرار ناگرێ و فەرزکە ئەو کەسەوە حەملەی پێیەکە لە ئەسەر ئەو دفاع لە خۆدا لە بینەچێ ئەو ژنە حکمی ئێدامە هیچ ڕێگەیەکتری نییە. ولی ئەگەر پیاوێک ژنەکەی بکوژێ فقط فکر کاتەوە کە ئەو ژنەی لەگەڵ کەسێک ترا بووە بە هیچ عنوان حکمی ئێدام ناگرێ. من ئەسەن ئەوە نایەژم کە ئەبێ هەردووکی حکمی ئێدام گرێ، من مخالفی حکمی ئێدامم بۆ هەر کەسێک. ولی منزور وەیە کە قوانین بۆ ژن زۆر زۆر تەبعیضامیسترە و دەرنەتیجە تعدادێکی مەسەلەن ئێوە زندانی قەرچەک تمشاکەن تعدادی ژنانێکە لەوێن و حکمیان گرتە لەسەر مەسائلێکی مختلف وەکە لە خۆیان دفاعیان کردە لە واقعا حەقیان نیە تەجاوزیان پێکریە ولی وەختەیە چم بۆ دادگا ئێژن خۆ تۆژنی ئەم کەسەی و حەقی خۆیەتی هەر کارێک و بەسەرا بێرێ. دەرەجە قوانین تەبعیضامیسترە ولی لە عینی حاڵە وەختی دوای ئێوە لە شروعی شۆڕشی ئینقلابی ژن ژیان ئازادی تمشاکەن حملە بە ژنان زۆر زۆر زیاتر بووە. یعنی ئەمەڵەن ئێمە وەختی حکمی ئێدامیاندا بە شەریفە و ریشە و پەخشان کە خۆشبەختانە حکمی شەریفە نەقزۆ بووەتۆ بە یەک معنی ئەمە حملەی ڕژیم بوو بە جنبشی ژنجیان ئازادی و یا وەختێ تمشاکەن بە درایە تعدادێکی زۆر لە ژنانی بەهایی دەستگیرەکەن حکمێکی زۆریان پێیان لە ژنانی فعال دەستگیرەکەن. ئەمە حملەی لە واقعا ڕژیمی ئیسلامی فقط بۆ ژنانە نییە بەڵکو حملە بە جامعەیە وحشتێکە لە ژنانە هەیە ژنانێک کە قەرارە سەردانەوێنن لە واقعا لە مقابل جمهوری ئیسلامی وێسان. ئێمە تمشای زندانی ئەڤین کەن بەندی ژنانی زندانی ئەڤین جزوی ئەوەڵین جێگەها بوو کە بە سێشەمای نابە ئێدام پەیوەستیان کرد. یعنی ئایسێوە ئەگەر تمشاکەن و حتا لە مەرحەلەیەکە یەکێ لە ژنان خودی نەرگیسی محەممەدی جایزەی نۆبێلی بر یعنی هەر کارێ ئەکا ناتوانێت بە هیچ عنوان دەنگی ژنان بکوژێنێتەوە. بەو بۆنەوەیە کە ژنان زۆر مورد حملەترن لەناو خیابانە زۆر زیاتر لە هەرچی کەسە مورد حملەن لە طریق قوانینی مختلفە و دەرنەتیجە لە حتا ئەحکامی ئێدامیشە. من پێم خۆشایستیشە ئەوە بێژم ژنان بەڕاستی حتا لە زندانەکانە ئایسە من یەک شت کە گەرت بۆ ئیشارەکەم واقعاً ئێعترازێکی وەسیع لە زندانەکانە ئێوە لە مورد ئێدام و لە مندان پرسی ولی من پێم وایە ئەو سەرکوبەی جمهوری ئیسلامی هەمیشە ئەشێ لە کەناری ئەوش بوو ترێکە ئەو مبارزە وجودی هەیە. ئایسە ئێمە تقریباً لە 54 شاری ئێرانە لە سەراسەر ئێرانە یەک ئێترازی سەراسەریە ئەویش سەشەنبەهای نابە ئێدامە
خەریکە بێ بە 2 ساڵ ئەمە ئیدامە هەیە و ئەم بە نەزە من ئەمە جۆمبشێکی عەزیمە کە ژنانی زیندانی ئەڤین جزوی کەسانە بوون کە ئەوەڵین بار بەم سێشەمەگەنە پەیوەست بوون. بڵێ باسی وەزیەتی ژنانمان کرد بە تەوری واقعی کۆماری ئیسلامی نەیتوانی ئیتر وشار بێنێتە سەر ژنانەوەش بۆ خۆتان لە بواری مەسەلەی ژنانیشە هەڵسوڕاون چەندێ ئەو وەزیەتەی وا ئێستا لە کۆمەلگا هەیە لە دیارە لە لابردنی پۆشی یا سەرپۆشی ئیسلامی و دەستی پێ کرد دواتر بە شێوەهای مختلف لە کۆمەلگا خۆی نیشاندا چەندێک ئەوە توانیویەتی تەئسیردا بنێتە سەرەوەی کە دڵگەرمیەک بدا بە زندانیان بە تایبەت زندانیانی ژن کە ئاڵوگۆڕ لە کۆمەلگا خەریکە ڕوو ئەداواوە توانێ دڵخۆشکەر بێ بۆ ئەوەی کە ئەوان بە زودی لە زندان ئازاد بن. ئەو وەزیەتی ئێستی ژنان تازت کۆماری ئیسلامی پێم وانێ بگەڕێتەوە بۆ دەورانی پێشلەوە کە حجابی ئیجباری وشتی و تازە دو ئەو مەرحەلە تێپەڕ بووە. وەزیەتەکە چۆنە بین لەو بابەتەوە؟ بەڵێ بەنظر من ژنان باعثی ئەو وەزعیەتە بوون کە ئاوا جمهوری ئیسلامی عەقەبنشینی کرد لە دروستە گشتی خەڵکی ئێران وەلێ ئێوە تەمشایەک هەڵگەڕێنەوە بە گوزەشتە لە هەر ئەو ئەوایلی ئینقلاب و زمانێکە ڕژیم حکوومەتی معنی ئینقلابی دزی و حکوومەتی بەدەست کرد ژنان هەمیشە لە خیابانەکانە لە هەرچی شارە کەسانێ بوون کە دەست بە گەریبان بوو لەگەڵ گەشتهای ئێرشاد کە ناوهای مختلفی بوو بۆنەوە ژنان بەڕاستی لە ئەوڵۆ بە نەزەر من ئەو ڕۆحیەی مبارزاتی ئەو شجاعەتیان لە جامعە لە 47 ساڵ بەلەمەوە هەتا ئیسا مرەتەب نەسل بە نەسل ئێدامەدا بۆ ئێمە بە نەسلێ ئەگەین کە ئائیسا نەتەنها لە ئینقلابی ژنجیان ئازادیە دەستیان پێکردوە ئەوەڵین ئینقلاب بە ڕەحبەری ژنان لە سەتحی دنیا کە بێنەزیرەیانە شروعیان کرد بەڵکو ئائیسێشە هەروە ئێدامەیاندا بەڵێ جمهوری ئیسلامی ناتوانێ ژنان بگەڕێنەوە عەقەب ئائیسا خەریکە لەوەخا قانونی ئەفاف و حجابی بە شکلهای مختلف خەریکە ئێرێتە بەرەوە و لە تەرەفکەوە دەوڵەت ڕەسمەن ڕژیم ڕەسمەن عەقەبنشینی کردەوە وتێتی ئێمە ئەم قانونە ئیبلاغ ناکەین بۆ وەکە لە ئەبینێکە لەگەڵ ئێترازاتێکی زۆرە ڕوبەرەوە ئایسە خیابانەکانی شارای مختلف ئێران وەختێ تمشاکەن ژنانێکن کە حازر نین ڕووسەری بەم بەسەریانە و ئەمە یعنی واقعان گیانیان بەخەتەر لە خەتەرادا ئەنێن ئەوەن یەکێک فشارێنەوێ هەر ئائیسە دووربینهایەکە شناساییانەکە جەریمەیانەکەن پەیامەکەی مختلفیان بۆچێ ڕژیم ئێلامی کردە لە وەقا ناهی ئەز مونکەر ئێلامی کردە کە 800,000 بە قەوڵی خۆیان ئاتەش بە اختیاریان دانا کە بتوانن بە ژنان تەزەکۆر بن یا ئەتوان بێژن حەملەکەن بە یەکمانی وەختی تمشاکەن بە هیچ عنوان نەیانتوانێ یعنی ڕژیمێکە زدی ژن بوون و حجاب بە عنوانی سمبولی تەبعیز سیستەماتیکە ئیدئۆلۆژیکە قانونیە مستەئسەلتر لە هەرچی جارە عەقەبنشینی کردە ئائیسە ئێمە وەختی کە تمشای ژنان لە زندانی ئەڤینەکەن درستە ئەو ئێترازەی بە نەزە من ئائیسە ناتوانین حتا بێژن جیای کەینەوە ئێترازی ناو خیابانەکان لە ناو زندانە یەکێکە ئایسە سێشەمەهای نابە ئێدام وەختێکێژین ئەمە فقط عەلەیهی ئێدام نییە ئەمە ئێترازێکی سەراسەریە لە جمهوری ئیسلامی کە ئەبینی خانەوادەکان دێن پشتیوانیەکەن جێگەهای مختلف دێن پشتیوانیەکەن یعنی ئائیسە بێجم من هەمیشە وتمە خیابانەکان ئایسە لە زندانەکان ئایا بە ئێکمانی و واقعاً عەزیمە ئەم شتە و بۆ بوونەوەی ئایسە ئێمە شاهدی وەن زندانیانی سیاسین کە فەراخانان بە جامعە هەر شتێکەوێ ئایسە ساڵگەردی ئابانی 98 کارزاری سێشەمەهای نابە ئێدام بەیانیەی سادر کردە وەلەو مۆردۆ مۆزێگیری کردە یعنی ئەمە بێنەزیرە من پێم وانیە لە هیچ پشوەرێکی دنیا هەمچین شتێ وجودی بووە کە ئابە و شکڵە مونەزەم و سازماندێ تا حدێکە تەئسیری لەسەر زندانیانی عادیدانە و ئێمە شایدی 7 ڕۆژ ئەحتسابی غەزای زندانی قیزل حصار بوون کە چەندێ سازماندهی شده چەندێ مرتب و هاتن و دەنگی خۆیان بەنیا گەیان و حتا مەوەقەتیش بووە ڕژیم عەقەبنشینی کردە یعنی منزومەیە کە طبعاً ئەم دوو ئێترازە بەیەکۆن ئەمە ئێترازی ناو جامعە ئێترازی خیابان ئەوەی کە شعاری ئازادی زندانیانی سیاسی و نابە ئێدام بێ بە شعاری هەر ڕۆژەی ئێترازاتی بازنشستگان معلمان ناو خیابان
ئەمە ئەتوانێت سەتحێکی تر بێرێتە بەرەوە. هەمیشە دنیا وەختێ تەوەجۆیەکی زۆرترەکە بە وەزعیەتی ئێران وەختی لە خیابانەکانە ئێترازی عەزیم بێ و ئەمە فەراخانێکە هەمیشە کە زندانیان دایانە. ئایسێمە زندانیانێکمانەیە کە متاسفانە دەست بە خۆدکوشیاندا لێوی خۆیان دووریە دەستیاندا بە ئێتساب غەزا. هیچ زندانیە نابێت دەست بە ئێتساب غەزا بە. ئەمە نیشانە کە جامعە بەو شکڵەی کە دەرخۆری زندانیانی سیاسیە عەکسەڵعەمەڵ نیشان نا و ئەمە فەراخانە. هەر زندانیە کە ئێتساب غەزاکە فەراخانێکە بە جامعەکە هەڵسن ئەگە بیرتان بێ لە ئەوایلی ژنجیان ئازادی و ئەیانوت خەڵک بێنە خیابان ئەمانە خەریکن ئێمە ئەکوژن. یعنی ئێعدامەکان فقط لەو سوورەتە ئەتوانێت متەوەقف بێ کە خەڵک بتوانن لە سەتحێکی وەسیعترا بێ. لە بەر زندانەکانە ئێمە ناتوانین فقط 3 نەفەر خانەوە دەمان بێ، ئەبێت تعدادێکی زۆر زیاتر بێ. من تێ ئەگەمەمە شرایەتێکی زۆر سەختە لە خەرێک بە عنوان کەسێکە مرەتەب لە ئێرانە لە ئێرتباطایە ئەزانم سەختە وەلێ ڕژیم ئەکوژێ بە هەر حاڵ ئێعدامەکە و ئەکوژێ هیچ فەرقی ناکا بووی تا ئێتراز زۆرتر نەبێ ڕژیم دەستی خۆی باسترە بینێ و خەریکە ئەیسەنجێ ئەوە ئەسەنجێ کە ئێعدامەکان تقریبەن خەریکە عادیە بێت و متاسفانە و حتا لە سەر ڕەسانەکانی شەکەمتر شتە بینێ نەکاسە برێت. ئێوە ئاماژتان بە ئاعترازاتی تر کرد هەرچەند باسەکەمان بە تایبەت لەسەر کولی ئاعترازاتی ناوجامعانیە زیاتر لەسەر مەسەلەی زندانیانی سیاسی و مەسەلەی ئەعدامەکانە، بەڵام ئێمە ئاڵوگۆڕێکی تایبەتی لە دوای شۆڕشی ژنجیان ئازادیە بینین. ئەویشەوەیە کە شەبەکەهای یا تۆڕهای جیاوازی کۆمەڵایەتی بە شێوەهای جیاواز بۆ خۆیان فعالیەتەکەن، بەڵام لەلایەکی تشۆ پەیوەندیەکیان هەیە. ئەوە ئێمە بینیمان لە شۆڕشی ژنجیان ئازادیە کە هاواهەنگیەک بوو کە توانرا لە هەموو شارەکانە ئاعترازات دەست پێ بکات. ئەو وەزعیەتە ئایا ئێستا ئێوە چۆنی ئەبینن؟ مەبەستمەوەیە سەر دەورەهای مختلفە بزوتنەوەکان یا بزوتنەوەی کرێک تەبەقاتی بوون یا بزوتنەوەی ئیسلامی بوون یا بزوتنەوەهای ملی بوون، بەڵام لە جنبشی ژنجیان ئازادیە ژینگە پارێزان، بازنشستەکان، جەوانان، ژنان، کرێکاران هەموو ئەوانە پێکەوە لە شەبەکەهای جۆرواجۆرە دەستیاندایە خەبات وە هاواهەنگیەکیان بەیەکەوە بوو بەبێ ئەوەی یەکدانە ڕێبەر بێت و پێیان بڵێ مەسەنەن ڕاست و چەپیان پێ بکات، پێیان بڵێ وا بکەن یاوانەکەن. ئەم جارە ئێمە بینێەوە و هاواهەنگی هەیە. ئایا ئەوە چاوەڕوانە کرێ ئیدامە پێیا بکات یاک و فعلەنتان دازێ ئارامی گرتووە؟ بەڵێ من ئیشارەیەکەم بۆی کە وتان لەسەر ئێترازاتی عمومینیە و لەسەر زندانە من پێم وایە بە یەک کامەڵەن ڕابتیە ئەبێ بە یەک ڕابتی بێ، ناتوانێت لە یەک مجەزا بێ. وەلیکن ئەوەی کە ئێجن تەبەنە و شەبەکانە هەرای سێشە وجودی هەیە، شاید نە بە سوورەت ئەلەنی هەرای سێشە هەیە. وەختی کە ئێوە دەست بە نەزەری من وەختی دەستاوەردێکتانێ لە جەریانی شۆڕشێکی ئینقلابیە ئەو ژنجیان ئازادیە، ئەو حسی اتحاد و بەیەکبوونەوە، حسی ڕەهبەری، ڕادیکالیزم و تەواوی ئەو شتانە لەبین ناچێت، دەستاوەردە ناتوانێت لەبین چێ، چون بە تۆر واقعی ئەسەن دوای ژنجیان ئازادی هەرچی شت عەوەز بوو لە ئێرانە، حتا نەوعی ئێعترازات، نەوعی تمشاکردن بە مەسەلەی حجاب، تەبعیز، بەخشای جۆغرافیایی ئێران بەیەکۆ گشتی متحدانە خەریکبوون ئەمە ئێعترازیان نەکرد. ئایسە ئێوە ئەگەر وەختێکەوە لە منە پرسن ئێوە من بۆیە ئێتاکی دەکەم لەسەر سێشەمای نابێ ئێدام وەختی لە 54 زندان لە سەراسەری ئێرانە، ئەمە مختص فقط بە کوردستان یا بەلوچستان نییە، وەختی ئەمە ئێترازەیە خودی ئەمە تەجەلی ئەو ئتحادێ، خودی ئەمە نیشاناکە ئەو دەستاوەردە کە لە ژنجیان ئازادیە بوومان لەبەی نەچووە و خۆی لەو شکڵا نیشانە بۆ بوونەوە. ئەگەر وەختی تمشای ئەکەن ئەگەر ئەمە ئیتفاقی نیە، ئەگەر ئێماوە شتێکی سێشەمای نابێ ئێداممان هەیە یعنی سەد هێکتر لەوە ئێترازە وەختی لە تەواوی شارەکانە ژنان ئابۆ جۆرە شجاعانە دێنە خیابانەوە، یعنی هێشتا ئەو دەستاوەردەی ئێترازاتی ژنجیان ئازادی لەبەی نەچووە، هەروە ئێدامای هەیە. بۆیە ئەو شەبەکانە ئەو ڕۆحیە ئێترازیە ئەو تەواوی ئەو شتانەیە ولی تەبعەن زۆر تەبیعیە وەختی کە ئێترازات لە سەدحێکی زۆر زۆر وەسیعترا بێ. فەرزکە لە زمانێ بوو لە بەرلینە 150,000 نەفراتە خیابان، ئەوە نیە ئەوە لەبین چووە، بەڵام شرایەتی کە لە ئێرانە هەیە تەئسیری ئەوێ لەوەی کە
لە خیابانەکانە چی بێ، لە شارەکانی ترا، لە کشوەرەکانی ترا چی بێ. وەڵێ من معتەقدم ئەو دەستاوەردە حفظ بووە ئایسێ وەکە تمشاکان مبارزە عەلەیه ئیعدام زۆرتر لە هەر وەختێ تر هاتەتە بەرەوە. ئێمە قەبلەن وەختێ زیندانی ئیسلاح بێژن زیندانیانی عادی حکمی ئیعدامیانەگەر برێ لە خانەوادەکان حتا ڕوویان نەبوو بێژن زیندانیەکەمان لە زیندانایە چون بە جەرایمی مختلف بوون. ئایسێ ئێمە شاهدی ئەوەین کە لە قەیزەل حەسارە 7 ڕۆژ زیندانیان بە جەرایمی عادی و زۆر مشخص ڕوو بە جامعە قسەکەن. مەزومەیە کە وەختێ ئەمانە لە کەناریەک و قەرار بینن ئەمە دەستاوەردی ژنجیان ئازادیە، ئەمە دەستاوەردی یەک ڕەوەندێک کە بەتەرەف ئەوەڕوا جمهوری ئیسلامی سەرنگونکە و شایەک نییە کە اتفاقی بە وجود هاتە ڕەوەندی تەبیعی و منطقی 47 ساڵی گذشتە و مشخصەن شروعی ئینقلابی ژنجیان ئازادیە. بڵێ لە جریانی شەڕی 12 ڕۆژە بگەڕینەوە بۆ سەر مەسەلەی زیندانیانی سیاسی، زیندانی ئێوین کەوتە بەر پەلاماری ئیسرائیل و تەسویرهایەکی دەستکرد هەم لەلایەن جەمهوری ئیسلامیەوە و تا ئەندازەیەکیش لەلایەن ئیسرائیلەوە لە تۆڕە کۆمەڵایەتەکانەوە بڵاو بووە کە واقعیەتی پیشان نادات. ئایا واقعاً لە جریانی ئەو هێرشە زیندانیان بوون بە قوربانی؟ ئەگەر بوونەتە قوربانی ئامار وەرقامێک هەیە لەو بابەتەوە کە پیشامدا چۆناوچۆن بووە، شێوەیەک بووە، چونکی اطلاعاتەکە زۆر کەم هاتە دەرەوە و وتم بەهۆی و فیلمە دەستکردانەوە بۆ خۆیان دروستیان کردو لە تۆڕە کۆمەڵایەتەکان وڵایان کردەوە ئینسان تا ئەندازەیەک بە نوعێک ئەیان خڵەتان خەڵکیان نەخڵەتان لە شێوەی بمبارانەکە. ئەوە ئەکرێک لەو بابەتۆ اطلاعاتێکمان پێ بدەیت چۆن بووە، ئایا هەیە یاش اطلاعاتێک هەیە لەو مەوردەوە؟ هێشتا هیچ گونە اطلاعاتێکی دقیق نییە لەوەی کە چه تعدادێ گیانیان لە دەستا. واقعاً شرایطێکی زۆر سەختی و بۆغرانجی بە وجود ئاورد حملەی ئیسرائیل. ئێمە 1 ڕۆژ دوای ئەوە کە ئیسرائیل ئەسەن حملەی کرد نەبە زیندانی ئێوین بە ئێران، کارزارێکمان شروع کرد لە تەرەف کۆمیتەی زیندانیانی سیاسی و بەناوی گیانی زیندانیانی سیاسی لە خەتەرە بۆ ئەوەی کە فقط زیندانی ئێوین نەبوو، ئێمە لە زیندانهای مختلف کرماشان، وەکیلاباد، جێگەهای مختلف هەمەدان اطلاعاتێکمان بەدەستەگەیی کە بە زیندانیەکان حتا نانیان نادایان و نانمانیە نەیانە بەر بۆ هیچ جێگەیەکی ئامن لە وەحشەتناکترین شەرایط دەبوون. حتا لە زیندانی کرماشانە گویا تیرەندازیان کردو بە زیندانیانی عادی تعدادی کوژراون کە پێم وانەوێ هیچ کەس هەتا ئایسە بزانێ چەند نەفەر کوژرا. وەلێ یەک شت کە هەیە، یعنی منزومەیە فقط حملە بە زیندانی ئێوین نەبوو، پێشزەمینەیەک تر بوو کە وەزعیەتی زیندانیان جمهوری ئیسلامی ئیسفادەی کرد، خراوتر و خراوتری کرد. بۆ بوونەوە وەختی کە بە زیندانی ئێوین حملەی کرد لە طرف خودی ئێمە بە شدت محکوم بوو. من اتفاقاً مصاحبەیەکم بوو لەگەڵ CNN، وتمە فیلمی هالیوود نییە کە با لە زیندان و زیندانیەکان هەڵێن، بەخاطرەوە کە تەواوی شارەکان ئەسان حکومە نظامی بوو، دەوری زیندانەکان هەروە و ئەمە دەقیقاً مەسەلەیە کە هەیە ڕژیم لەم شرایطە ئیسفادەیەکە. ڕژیم هەمیشە گەرەکی بۆ زیندانی ئێوین ببەسێ وەدە نەتیجە لەو شرایطە ئیسفادەی کرد سەریعاً لە حاڵەکە زیندانیانی سیاسی و ئەو بەخش زیندانیانی ئەتوانی بنێرێ بۆ بەخشێت لە زیندانی ئێوین. زیندانی ئێوین متاسفانە بە حد گەورەیە وەلێ بردیانی بۆ خراوترین زیندانەکان، زیندانی فەشافویە یا هەرو تێهرانی بۆ زۆر یا زیندانی قەرچەکشنەکانی برکە وحشەتناکترین شرایطیە، چون لەو فرسەتە ئیسفادەی کرد کە زیندانیەکان زۆرتر مۆردی شکنجە قەرار بە. حتا ئەخبارێکە ئێمە گرتمان چون ئێمە سەریعاً دوای حملە بە زیندانی ئێوین گزارشێکمان بە زەوانی ئینگلیسی لە رابطە لەگەڵ وەزعیەتی زیندانەکانە سادر کرد و نردمان بۆ هەرچی جێگە مشخصەن گەرەکیان بۆ سریە زیندانیەکان لە یەکجیاکەنەوە، سریە زیندانیەکان مۆردی زاد و شەتم قەراریان گرت و بە زۆر بردوویان. یعنی دقیق ڕژیم انتقامی ئەو مستەسەل بوونەی خۆی کە 12 ڕۆژ ئاسمانی تاران بەدەست ئیسرائیلۆ بوو لە زیندانیان یەسەند و لەو فرسەتە ئیسفادەی کرد لە خراوترین شرایطە قەرار گرێت. مەجبور بوو هەڵیان گەڕێتەوە تعدادێکیان بۆ زیندانی ئێوین بەخاطر فشارێکە لە تەرەف سازمانهای بەشەری و بینالمللی و ئەز جملە خودی ئەمان. ئەمە منزورم ئەوەیە کە هەر ئایسەیشە زیندانیەکان تعدادێ لەو زیندانیانەیە ئێوین هێشتا لە زیندانی فەشافیان گشتیان منتەقد نەکردن، نە ئەوە کە زیندانی تا ئێوین باشتر بێ. ولی هەمیشە ئوسولاً خودی من زیندانی سیاسی بووم لە داعش ئەسا زیندانیەکانی سیاسی مقدار
مطالبەگەرتن مقدارێ تەوەجوه زۆرتر لە تەرەف جامعەوە پێیانەکرێ بۆ بۆنەوەیە وەلێ دوای شەڕی دوانزە ڕۆژە بە شدەت وەزعەتی زیندانیەکان خراوەتر بووە تێدادی بازداشتەکان زۆر زیاتر بوو هێشتاش بەو شکڵەیە هێشتاش ئایسە بەو شکڵەیە هەروە کە ئەزانن لایحەیەکیان تەسویب کرد لە مەجلسە دۆفەوریەتی کە ئێمە ئەشێ قانونی لە واقع هەمکاری لەگەڵ ئیسرائیل و دەوڵەت‌های خارجیە زۆر سەریعتر و حکمی ئێدامی بێ و لەوە ئیسفادەیان کرد یعنی ئیسرائیل بەڕاستی فرسەتێکی بۆ جمهوری ئیسلامی فراهەم کرد کە بتوانێت زۆرتر زیندانیەکان مورد حملە قرار بە. بڵێ زۆر سپاس بەڕێت شیوا مەحبوبی هەڵسوڕاوی باریژان و وتەبێژی کومیتەی بەندکراوانی زیندانی سیاسی زۆر سپاس بۆ بەژاریتان لەو بەرنامەیەدا. زۆر سپاس لێوە. زۆر سپاس. بەڵێ بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە بۆ جۆرە هاتینە کۆتایی بەرنامەی وزارەی دیالۆگ هەتا دیالۆگێکی تر ڕۆژ و شەوێکی خۆشان بۆ باوە دەخوازم.